سڵاوتان لێبێ، ئەمڕۆ باس لە چاوەڕوانی ئەکەین. ئەپرسین بەین چۆنە لەگەڵ چاوەڕوانیە؟ کەسێکی بە سەبر و ئارامگری چاوەڕێیەکەی یاخود هەمیشە ئەتەوێ پەلە بکەی و بە پەلە ئەو شتانە بەدەست بێنی کە دڵت ئەچێتە سەریان. چاوەڕوانی تا چ ئەندازەیەک پێویستە؟ هەموو کەسێک یاخود هەموو شتێک شایانی ئەوەیە چاوەڕێی بکەی و ئەیشپرسین قەت بۆ لە ژیانا چاوەڕێی شتێ بکەی دواتر لە ئاستی چاوەڕوانی تۆیا نەبووبێ و لە هەمان کاتدا پرسین بووە چاوەڕێی شتێک بی بەڵام دواتر پەشیمان بیتەوە بڵێی شەڵڵا ئەو کاتە بەوە نەمکوشتایە یاخود بەم چاوەڕوانیەوە نەمکوشتایە. بێگومان هەموومان ئەگەر ئەم ژیانەی کە تێیدا ئەژین لێمان بپرسن بێگومان حەز بە چاوەڕوانی ناکەین بۆ هیچ شتێک، بەڵام ئێمە کۆمەڵێ باس و خواست دەکەین لەسەر چاوەڕێکردن و چاوەڕوانی تا کۆتایی بینەرمان بن با بزانین هاوڵاتیان چیمان پێڵێن. چی ڵێ لەسەر چاوەڕوانی؟ کەسێکی چاوەڕوانی بێزارتەکە؟ باشە خۆی قسەیەک هەیە لەسەر چاوەڕوانی، ئەڵێ ئەو کەسێک کە چاوەڕێیە لەوە مانووترە کە لە ڕێیە. چاوەڕوانی شتێکی ناخۆشە، هەندێک جار زیان چۆنەڵێی ئازاربەخشە، هەندێک جاریش چۆنەڵێی مژدەبەخشە یان یارمەتی ئینسانەیە کە چۆنەڵێی وای لێ بکات نەتیجەی چاوەڕوانیەکە ببینێت. ئێستا لەوانەیە خەڵکی بپرسێ کام چاوەڕوانی ئازاربەخشە، کام چاوەڕوانیە مژدەبەخشە؟ سەیری کە کۆمەڵێک چاوەڕوانی هەیە بۆ نمونە بەپێی وڵات و بەپێی شوێنە گۆڕێ. ئێستا بۆ نمونە لە وڵاتی ئێمە لەبەرئەوەی سیستەمی مووچە دواکەوێ، ئێستا بۆ نمونە چاوەڕوانی مووچە لای زۆربەی خەڵک بە بە شتێکی موهیم. باشە لای ئەوەی کە دوکاندارە چاوەڕێی مووچەکە، ئەوەی کە فەرمانبەرە چاوەڕێی مووچەکە، هەمووی چاوەڕێی مووچەکە. ئەمە یەک چاوەڕوانییەکە پەیوەندی بە بۆ نمونە بە وڵاتەکەی ئێمەوە. چاوەڕوانییەکی ترێ بۆ نمونە نێودەوڵەتی، ئێستا هەموو خەڵک چاوەڕێوەیە بزانێ بەینی ئێران و ئەمریکا چیە بێ. باشە ئەمە زۆر کاریگەریەکی زۆر ئەوتۆ لەسەر تۆ ناکا. ئەمە یەک. دوو، هەندێک چاوەڕوانی پەیوەندی بە ژیانی تایبەتی خۆتەوە هەیە. باشە بۆ نمونە لەگەڵ کەسێکایە، لەگەڵ برادەرێکایە، لەگەڵ خێزانتایە، لەگەڵ ماڵەوەتایە، لەگەڵ هەر شتێکایە چاوەڕێوەکەی بزانی بۆ نمونە ئەگەر لە پەیوەندیەکی تایبەتی نێوان دوو کەسا بێت تۆ چاوەڕوانی ئەوەی بزانی ئەم کەسە چەنێ وا ئەیسەلمێنێ بۆ تۆ تۆ گرنگی چاوەڕێکی بۆ نە چۆن بۆ تەسەلمێنێ بزانێت تۆ چەنێ بایەخ بەوەی. ئەم چاوەڕوانیانە لەوانەیە تۆزێک ناخۆش بن. هەموو شتێک شانیەوە چاوەڕێ بکەین؟ هەندێک جار بەڵێ و هەندێک جار نەخێر. هەندێک شت قابیلی ئەوەیە کە چاوەڕێ بکەی. بۆ نمونە تۆ بیرەکەی تۆ ئەگەر دڵی کەسێکت عاجز کردبێ بە ناڕەحەتی، ئەبێ چاوەڕێی ئەوە بکەی کە کاتی بوێ دڵی چاک بێتەوە. باشە؟ و ئەبێ چاوەڕێشی بکەی. بەڵام هەندێک شتی تر هەیە بۆ نمونە زۆر زەرور نییە چاوەڕێ بکەی. یانی بۆ نمونە هەر ئەگەر دڵ ئێشانەکە بێنینەوە، کاتێک ڕوونکردنەوەی تەواوت یا بە کەسێک لەسەر هەموو شتێک کە چەندێک بۆ نمونە ئەو شتە بۆچی ڕوویاوە بۆ ئەوە بۆ ئەوە ئەگەر دوایەوە بۆ نمونە زۆر چاوەڕێ نەکەیت لەوانەیە ئاسایی بێ، چونکە بەپێی حاڵەتەکان و بەپێی بارودۆخەکان و بەپێی کەسەکان چاوەڕوانیەکە ئەگۆڕێ. بەڵام لە هەموو کاتێکا مێژووی مرۆڤایەتی تا ئێستا وا ڕۆشتون کە بڵێن چاوەڕوانی باشترە لەوەی کە چاوەڕوان نەبی. ئەها بەگەر سەیری بکەی لە شعرەکانە لە نووسینەکانە زیاتر بەرەوەڕوە کە ئینسان چاوەڕێ بکە باشترە و بەرهەمی چاوەڕوانی چۆنەڵێ ها ئەو بڵێ چاوەڕوانی ناڕەحەتە بەڵام دوایی بەرهەمەکەی هەموو چاوەڕوانیەک نەتیجەکەی باش بێ. خۆی بە پێی شتەکان نەگۆڕێ لەوانەیە باش بێ لەوانەیە باش نەبێ. یانی بۆ نمونە چی بکەن بۆ هەندێک جار لەوانەیە کات بە شتێکەوە بکوژین یان خۆمان بە شتێکەوە سەرقاڵ یان چاوەڕێ هەندێک شت بین لە کۆتایە پەشیمان بینەوە لێی. جەنابت بڵێم خۆی میللەتی ئێمە تۆزێک لە چاوەڕوانیە لە هەنێ شتا چاوەڕوانین کە باش نییە لە هەنێ شتیدا چاوەڕوانی بۆ نمونە کولتوری ئێمە وا بڵاو بۆتەوە گەر بمانەوێ ئیشێک بکەین بۆ نمونە ئەڵێن با جەژن تەواو بێ با ڕەمەزان تەواو بێ با هاوین دەست پێ بکا ئەها چوزان با ئەم گەرما نەمێنێ ئا با ئەم موچەیە بدرێ با چی با چی ئەم چاوەڕوانیانە باش نین لەبەرئەوەی تۆ ئەکرێ ئیشەکەی خۆت بخەی نەیبەسیتەوە بە شتێکەوە باشە ئەکرێ ئەمە بکەی بەڵام هەندێ چاوەڕوانی تر هەیە بۆ نمونە ئەوەی ڕەبتی بۆ نمونە بەڕێز و احترامی بین نێوان دوو کەسەوە هەیە کە ڕەنگە چاوەڕێ بی هەندێ جار بێدەنگ بی باشترە هەندێ جار لەبەر هەندێک پەیوەندی چوزانم ها بۆ ئیحترامێک بمێنێتەوە بۆی ڕێزێک بمێنێتەوە. ئێستا گەر نمونەیەکی بەسیت بە باس کەم لەوانەیە پێشووتر خەڵک لە هەندێک لایەنی سیاسیەوە هەر پێی وا ببێ چاوەڕێ بکا چاوەڕێ بکا تێگەی لەوانەیە باشتر بێ ئومێدێکی هەبێ بۆ نمونە. حوکمڕانی بگۆڕێ، دەسەڵات باشتر بێ، ژیانی خەڵک باشتر بێ. ئەمە دیوێکی باشی هەیە کە متمانەیە گەیتەوە بە سەرو خۆت و دیوێکی خراپیشی هەیە کە بۆ نمونە ئەگەر سەرو خۆت باش نەبوو تۆ هەرچیەکەی ئایا چاوەڕێیەکەی لەو بوعدەوە ئەتوانی باش و خراپیەکەی دیاری بکەی. با ئەو پرسیارەشی لێ بکەم شتێک هەیە لەم ژیانەیە چاوەڕێی بی ڕوو بدات؟ چاوەڕێ بووم. بوویت؟ بووم و کۆتایی هاو. ئێستا شتێک نییە چاوەڕێی بیت؟ نا هەمیشە ئینسان چاوەڕێ هەموو شتێک ئێستا بۆ نمونە هیلاکم. شتێکە بەردەوامە ها هەموومان کۆمەڵە شتانێکن کە چاوەڕێین ڕوو بدا یان پێی بگەین. باش ئەو شتێک کە ئەو چاوەڕوانی تۆ تێ پرسیارم لێ بکەی چاوەڕێ بووم بەرهەمەکەشیم وەرگرت و ئیتر بۆ نمونە گەشتمەوە قەناعەتی کە ئیتر پێویست ناکات چاوەڕێ بم. یعنی چاوەڕوانیش بۆ خۆی سنووری هەیە. بۆ چاوەڕوانیش بۆ خۆی سنووری هەیە بالضبط. کەسێکی تاقەتی چاوەڕوانیت هەیە یان بێ سەبر و تەحەمولی؟ وەڵا بێ سەبر و تەحەمولم. بێ سەبر و تەحەمولی؟ بەڵێ. ڕقت لە چاوەڕوانیە؟ بەڵێ بە تەئکید. زۆر. کەس حەزی لێی نییە. نا وەڵا چاوەڕوانی زۆر ناخۆشە. بەڵێ. یانی چ کاتێ چاوەڕوانی تۆ بێزارەکا ئیتر ئەڵێی تەواو چاوەڕێ ناکەم؟ وەڵایی خۆی هەر کەم چاوەڕێ ئەکەم نەک بکاتەوە حەدەی تەواو ها. بەڵێ هەر کەم چاوەڕێ ئەکەم چونکە تەحەمولم نییە هەر ئینسانێکی کەم تەحەمولم. حەزەکەی ئەو شتەی کە ئەتەوێ بەدەستی بێنی یەکسەر لە کاتی خۆیان ڕووبات؟ خۆی ئەوە شتێکی زەحمەتە یانی بۆ هەر هەموومان بەڵام ئیتر بەپێی شتیش ئەگۆڕێت. هەموو شتێک بالضبط. هەموو شتێ ناکرێت بێ تەحەمول بی لەگەڵ هەندێ شتێ پێویستی بە کاتە وایە؟ بەڵێ بەڵێ بە تەئکید. بووە یانی چاوەڕێی شتێ بی دواتر هەستت کردووە کە شایانی ئەم چاوەڕێکردنە نەبووە؟ بە تەئکید بە تەئکید هەبوو. کاتە لۆمی خۆ کردووە؟ وەڵایی هەموو شتێک تەجروبەی لێ وەرەگریت وانە هەموو شتێک تەجروبەی خۆی هەیە ئیتر من لە زۆربەی شتەکان نایان لە ژیانما پەشیمان نیم تەجروبەی لێ وەرەگرم بەڵێ. تێپەڕێنی. ئەی بە نمونە یتە بازاڕ یان لەگەڵ برادەرێکی خۆتا ئەتانە بچن بازاڕیە بکەن حتمما دەبێت چاوەڕێی کەی وایە ئەگەر تۆ پێشتر ئامادە بی. حالیان ئیمڕۆ مەوزوعم بەسەر هاتووە ئیتر ڕاستی بەجێمێشت. بەجێهێشت؟ بەڵێ. سەلماندت کە بێ تەحەمولی. ئەی تەبعەن ناتوانیت یانی خۆی هەر ڕۆژگارەکەش وایە یانی ها ئینسانیەت ئەوەنە فشاری لەسەرە تەحەمولی ئەوەش ناکات بۆ نمونە ئەوەنە چاوەڕوان بێت. تا چەندە لە کاتەکەی خۆی لابا تۆ چاوەڕێیەکەی؟ وەڵا ئیتر بۆ مەوزوعی ئەوەی ئیمڕۆ تا نیو سەعات ئەگەر زۆر چاوەڕێ بم تەواو. دیارە ئەمڕۆ نیو سەعاتەکەیش لای یاوە. بەڵێ بە تەئکید. ئەی باشە یانی جگە لە بابەتی هاوڕێتی و ئەوانە لە ژیانی خۆتا بە نمونە دوعایەکەکەی نازانم هەوڵی بۆ شتێ چاوەڕوانی پرۆژێکی گەورەی گۆڕانکاریی گەوری لە ژیانتا تا چەند ئەمە یعنی مێشکی تۆ داگیرەکە هەرڵی کەی کەی یعنی ئەمەوێ زوو بە نمونە فڵان شت بەدەست بێنم. وەڵایی بۆ ئەویان تەحەمولم باشە چونکە یان هەموو شتێک ئەیتە دەست خوای گەورە و تەبعەن ئەبێ خۆشە هەوڵی بۆ بەیت. ئیتر بۆ ئەوان تەحەمولەکەین مەجبورین بەڵام هەوڵیشی بۆین یعنی نابێت بۆستین و بڵین خوای گیانەوەم بۆ بکەوایە بە تەکید بزەبت ئیتر یاومانەتە دەست خۆ خۆشمان هەوڵی بۆیم زین کەی پێگەین ئینشەڵڵا. هەموو شتێک شایانی چاوەڕوانییە؟ هەنێشک هەموو شتێک نا بەڕای من هەندێشک بەڵێ. چ کاتێک پێویستە بوەستین لە کات کوشتن یان خود لە چاوەڕوانی کۆمەڵە شتانێک کە شایەن نین؟ وەڵاهی ناڵێم بەپێی شتەکان ئەگۆڕدرێ ئەنی ها چ شتێک شایەنی بێ ئیسە من هەنێ شتێک هەیە لە ژیانی خۆما ئەزانم شایەنێتی بە بەردەوامی ڕاکەم بۆی و ئێستا هەتا ئێستاش پێی نەگەیشتوم بەڵام هەر ڕاکەم بۆ ئیشەڵا و پێشێگەم بەڵێ ئومێدم هەیە زۆر سپاس مەمنون. بە شێوازێکی عام خەڵکی چاوەڕوانی کردنی پێ ناخۆشە. بالضبط بە تەئکید ئەیەوێ یەکسەر شتەکە پێی بگات و بە تایبەتی کۆمەڵگەی ئێمە یانی ڕاناکەین بۆ شتەکان. با پرسیارشی لێ بکەم جا وایە ڕەسمێک گری لەگەڵ برادەرێکا بە مۆبایلەکەوەی گری هەندێک جار من بۆ خۆم ئەوشم پێ ناخۆشە حەزەکەی دەقا و دەق ئەرە و لەحزەیە ڕەسمەکە بۆ بنێرێتەوە. بالضبط ئەومان هەیە بەڵێ تەحەمولیان نییە وەڵاهی من گوێی نایەمێ بۆ شتانە زۆر کەم تەرخەمم یانی چاوەڕێکەم ئەسڵەن خۆشم پێم نەوتووە خۆی بۆی ناردووم. چونکە شتێک نییە زۆر پەلە پەل بێت یانی شتێکی زۆر گرنگ نییە. شتێکی سادەیشە. شتێکی سادەیە بزەبت یانی خەڵکەکە تەحەمولی نییە. بۆچی بە عام خەڵک ینی حەزەکە ینی هەموو شتەکە ها سەردەمی خێرایی و ینی ئەڵێ عەسری سورعەیە ینی سەردەمی پەلەکردنە بۆچی ینی ئەم هەموو پەلەکردنە هەیە؟ وەڵای هەر ناڵێم عامەتەن ئیستا بۆ نمونە مەعاشەکە نییە خەڵک تەحەمولی نەماوە هەر بەسیترین شتە. یانی تر خەڵک لە دوشتی واوەیە کەم تەحەمولە بێت بە تاقەتە بێ بێزارە بێت من سا تەلەبەی زانکۆم. هەموو تەلەبەکان بە زۆر هینەوە بۆ دەوام، کەس تاقەتی دەوامی نییە، ئیتر ئەو شتانە فشارە لێکات تاقەتی شتێ. قۆناغی چوارم ئاخیر ساڵمە ئەم مانگە ئیشەڵڵا. چی ئەڵێی لەسەر چاوەڕوانی؟ وەڵاهی کاک ئارش چاوەڕوانی جۆری هەیە سە بۆ منە تۆ وەعدێ بە کەس هەیە چاوەڕوانی ئەو کەساکەی باشە سەعاتێ دوو سێ بێزارە بێ ئەوە چاوەڕوانی پێ نا لەو کاتە ئەوە ئەچێتە بابی چیەوە وەعدەوە چاوەڕوانی ئێستا تۆ بە منەڵێی کاکە گیان دە دەقە چاوەڕان کە باشە لە کاتی خۆم وەعید خۆمە حازرە بم ئەوە چاوەڕوانی پێ ئەڵێن ئەوە گەر وا ئەچێت بابی وەعدەوە و ئاو حەدیث ئیزا وعد ئەخلەفە پێغەمبەری خوا فەرمان صلی الله علیه وسلم ئەم چاوەڕان و وەعدەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەک شتا کووە بێتەوە ئەوش باسی چاوەڕانیەکە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئیزا وعد ئەخلەفە باسی وەعدەکە وایە لەوە لەوەشە وەعدەکەی بکەینەوە بە کوردی باسی چاوەڕانیەکە لەوە ناخۆشتر نییە تۆ وەعدێ بە کەسێ بێی چاوەڕانی بە کەسێ بکەی دوایی شتەکە وا مخالف دەرچێتەوە زۆر ناخۆشە. قەت بووە لە ژیانتا چاوەڕێی شتێک بی بەڵام وا دەرنەچووبێ؟ بەڵێ قوربان زۆر زۆر بە دڵێکی فراوانش وەرم گرتووە الحمدللە یەعنی بێ کێشە بێ مشکیلە هەبووە جارێ ڕۆیشتووشم لە سەعاتەکە ڕۆیشتووم ئەوەنە چاوەڕێم کردە هەتا سەعات سەعات و دوای ڕۆیشتم جێم هێڵاوە هیچ قسەیەکشم دیار نەکردووە. چاوەڕوانی بێزارتەکا؟ بەچی؟ بێزارتەکا چاوەڕوانی؟ گومانی تیا نییە واللە زۆر ناخۆشە. ئەرێ واللە جا بە تایبەتی لە شتێکە کە تۆ بۆ منە تۆ چاوەڕانی منی باشە منی چاوەڕانێکی من بۆ عەتێن بۆ کەسە یاوە تۆ لێ فلان کەس بۆ نمونە موعیدێکی دانا موعید دوو سەعاتی تر من بۆ کەسە من تۆ ئیشەڵا دوو سەعاتی دەگەمە لای تۆ لێوەش هاتووە لێ چی ناخۆشە بۆ تۆ لە بێزاریەک بۆ تۆ ڕووەیە ئەرێ وەڵی کاکە فلان کەس داولایەن کابرا باوەڕ پێ نەکا نازانێ ئەو لەو مەحتەرکی چاوەڕانی کردووی زۆر ناخۆشە. ئەی بە نمونە چاوەڕێی زۆر جا میوانمان یەت ئەڵێ بۆ نمونە لە ماڵ دەرمەچن ئەم شوێن بۆ ماڵتان سەعاتێ چاوەڕێکی دیار نین دوو سەعات چاوەڕێک هەر دیار نین ئەو کەن بە شەحنەوە ئەمە بێ ناخۆش نییە. ئەوە ناخۆشە بەس ئەوە فەرعی لانی و کابرا لەو کاتە قەدەر ئیلاهی قەدەرێ بێ بەسەریا یا موعیدەی کەس یەکێ بێ بەس زۆر ناخۆشە لەو کاتە ئەلم کاک ئارشت تەلەفونێک بۆکەم باشە تەلەفونێک بۆکەم نایم خەچێکە زۆر احتیادیە شتێک وا بەسەرم هاتووە ناخۆش چاوەڕوانی لام کاتێکا بڵێی. ئەی تۆ بەنمە بە حوکمەوەی خێزانداری کە ئەچتەوە الحمدللە کە ئەچتەوە بۆ ماڵەوە یانی دەبێت چاوەڕێکی وەرمە خواردنەکە حازر بێ پێ بگا ئەگەر تاخیر بێ ئەو چاوەڕوانیە بێزارە ناکا؟ وەڵاهی بێزار مەکا بەس الحمدللە تەحەمولم هەیە ئا چاوەڕانیم کردووە و زۆرش ئیحتیادیە بەلامەوە چاوەڕانیم کردووە بەڵێ ناخۆشە بە چاوەڕانیم کردووە وەڵا گومانی تیا نییە ناخۆشە بۆ من چاوەڕێم کردووە. بێگومان چاوەڕوانی ناخۆشە. هەر زۆر. چاوەڕێکردن زۆر زۆر ناخۆشە بەڕاستی. ئێستا چاوەڕێی کەس نیت لەم کاتە؟ بەڵێ چاوەڕێی برادەرێکمە. موعیتان چەند بوو؟ موعیدمان وەڵا لای بەردەم مزگەوتی گەورە ئەوەیسا چاوەڕێکن جارێ دەنگی نییە بێت. ئەبوو سەعات چەند لێرە بێ؟ وەڵاهی وتمان سەعات مەلا بانگی فەرموو و یەکۆ چیم نوێژەکەین و دوای تر ئەچینەوە بە دەشتەوە. ئێستا تۆی بە شەحنەوە داناوە؟ بەڵێ گیان زۆر احتیادیشە چاوەڕێی بازێ کەس بکەی ئەگەر شایستەی بێ زۆر خۆشە بەس ئەگەر شایستەی بازێکی نیش نەوێ چاوەڕێ کردن ناخۆشە. معنی هەموو کەسە شانی ئەوەیە تۆ چاوەڕێی کەی؟ زۆر یعنی سا زەلامی وا هەیە شایەنی وە تا چاوەڕێ بکەی بازێ کەسش هەیە یعنی لەگەڵ ڕێزم هەیە بۆ ئێوە درۆ لەگەڵاکە یعنی ها لە شوێنێ دوور ئێژێ ئەوە پێنج دەقە دە دەقە چارەکێ ئاوا هالوا زۆر ناخۆشە. بە شێوازێکی عام چاوەڕێکردن بە چاوەڕێکردن زۆر ناخۆشە. زۆر ناخۆشە بەڕاستی زۆر. چاوەڕێی هەر شتێ بی. چاوەڕێ حەچی بکەی ناخۆشە بە چاوەڕێکردن. هەر وشەی چاوەڕوانی وەک. حەز زۆر زۆر ناخۆشە خۆ زۆر ئەحتی ئێستا لە ناو لای خۆمان یانی ناخۆشە بەس موعیدمان ڕاست نییە ئیسا وای دانی لە وڵاتەکان موعیدەکە لە سەعات ئەوەنە حازرەیە لە لات یانی ناڵێ چاوەڕێ بکەی بەس وەکو لای کوردەواری خۆمان نەختێ چاوەڕێکردن تاخیرتەکە. تاخیرتەکە تاخیرەکەی چییە؟ ئیستا وای دانێژێ ئەوە تا دوو دەقەی تر سێ دەقەی تر هەرمە لا سێگەی دە دەقەی ترش ناگەێتە لات هەر چاوەڕێیەکەی تۆ. ئەڵیان ئەڵێ وا بە ڕێگاوە هێشتا ناو جێگاکە هەڵنەساوە. هێشتا هەر هەڵش نەساوە زۆر زۆری وایە بەس زۆرشی وا هەیە لەسەر موعیدی خۆی حازرەیە لەگەڵ. یان ئەڵێ وا هاتم هێشتا خەو بەری نەیاوە. هێشتا خەو دەمچوی نەشۆردووە. باشە قەت بووە لە ژیانی خۆتا چاوەڕوانی شتێ بی لە کۆتاییا بە خۆت وتبی ئەم شتەی کە من چاوەڕێ ئەبووم وا دەرنەچوو بەڵکو شانی و چاوەڕوانی نەبوو. چاوەڕێم کردە لە خوا بەزیایە من خۆی هاتێتە جێبەجێ ئارەوەڵا لە خوا بەز هەتا ئەوە چاوەڕێم نەکرد یانی بێژم چاوەڕێم کردیە و نەهاتێ دی ئا چتێتە هاتوێ نا هیچ شەڵا چتی وا ڕووی نەداوە لە لای من. بێگومان وایە. مەرجە هەر شتێک حەزمان لێ بوو لە ژیانا ئێمە چاوەڕێی کەین؟ هەیە ئەرەوەڵا ئیستا زۆر شت هەیە تۆ. لە ژیان پێویستی بە ژیان ئەشێ چاوەڕێ بکەی حەتاو بەدەستێک بەدەستی تێری. شتیش بە پەلەپەل نابێ. نا هیچ شتێ کوردەوارێکی خۆمان هێژە شەیتان عەجەلەکی چاوی خۆی دەرکرد. چاوە ماچەکە. قوربانی تۆ. ئەوە بۆ تەلەفۆنی بۆ برادەرەکەت ناکەی؟ ها؟ وەڵا ئیستا تەلەفۆنم کشتی سێ دەقە. وتی چی؟ وتی شەڵا وتا ئەو مڕێ ئیستا مەلا بانگی فەرموو حاڵمە خزمەتە ئیستا من چاوەڕێم. دوو دەقە سێ دەقە تر نامن ئەچم نوێژەکەم ئەکەم و ئەوش با لێرا چەرێ شەحن بێتەوە وەک من شەحن بێ ئەوش. لەشی ساغ وەڵا باوی تۆ چاوەڕێی تۆ بکە ئەوە بانگی فەرموو. بانگی فەرموو گەرەکمە قامەت بکە و بچم نوێژەکەم بکەم. چاوەڕوانی؟ نەوەڵا خۆش نییە بەڵام ئیتر ئەگەر بزانی شتێکە کە خوا بینێرە شتێ چاک بێت چاوەڕوانەکە حتمما ئەگەر خوا بینێرە پاداشتی هەیە لەسەری خۆشەکەی لە کۆتا چەندەکە وەڵا وایە ئەنجامی سەبرگرتن و چاوەڕوانی ئیشەڵا هەر باشە إن شاء الله إن شاء الله. چەندێکە چاوەڕێی ئەو برادەرەتی؟ وەڵا تەقریبا بۆ پێنج دەقە بۆ دە دەقە ئەبێ. یانی موعیدتان کەی بوو؟ موعیدمان هەر ئەو بوو ڕۆیشت تا مزگەوتی سێ دێتەوە. باشە ئەمە زۆر نییە. نا خۆش متراکەم قوربان. بەس بۆ خۆی چاوەڕوانی بە شێوازێکی عام خۆشە یان ناخۆشە؟ وەڵا بە شێوازێکی عام خۆی ناخۆشە. ئەگەر درێژە بکێشێ ناخۆشە بەڵام ئەگەر کورت بێ. چاوەڕوانی زۆر درێژەی کێشابێت لە ژیانتا چاوەڕێی شتێ بی؟ تا ئێستا نەبووە. نەبووە. چاوەڕوانی هیچ شتێک ناکەی؟ وەڵاهی بەس چاوەڕوان کەرەم خواکەی. کەرەمی خوای گەورە. ان شاء اللە. هیچ کاتێ لە چاوەڕۆ یانی لە چاوەڕوانی کردنی شتێک پەشیمان بوویتەتەوە؟ شتێک نییە پەشیمان لێ بم. پەشیمان نیت؟ نا. هەنێ شت هەبووە پەشیمانم لێ بەڵام ئەو شتە ئەوە نییە کە پەشیمانێک وا بکا ژیانت بگۆڕێ. شتێکی زۆر سادە و ساکار بووە شتێک هەموو کەسێک گەر چاوەڕوانییە کێشەیە بەڵام هەم لەوە ئەچێت زۆر کەس لە چاوەڕوانیەکەی پەشیمان بێت. تر گەورە بێ چاوەڕانێکە یان بچوک بێت دەستکەوتەکەی گەورە بێ بچوک بێ بەڵام شکر بۆ خوا شتێک نەبووە کە کاریگەری لەسەر ژیانم بێ چاوەکەم ان شاء الله. چی شتێک لەم ژیانەیە شایەنی چاوەڕوانی کردنە؟ وەڵاهی هەموو شتێ هەر شایەنی چاوەڕوان کردنە ئەگەر باش بێت بۆ نمونە چاوەڕوانی بکەی کە گەورەترین چاوەڕوانی بۆ ئەوەی کە درێژەش بکێشە ڕەحمی خوای گەورە چاوەڕوانی ئەوەی کە ڕەحمان پێ بکات بۆ چاوەڕوانیش نازانم شتێک نییە شایستەی ئەوە نەبێت چاوەڕوانی نەکەی. بۆ نمونە گەنجی وا هەیە چاوەڕوان ئەکا ژیانێکی خۆش بەدەست بێنێ. کەسی وا هەیە بێ ئیشە حەوڵە دات و چاوەڕۆش ئەکا بۆ ئەوەی کە خوای گەورە دەرگایەکی لێ بکات و ئیشی باشی دەست کەوێت. ئەم چاوەڕوانیانە هەر چاکن، هەر خۆشن. بەڵام نەک چاوەڕوانیەک بێ بێ ئیسفادە و ئاخیرەکەیشی هەر هیچ مومایەش پوچ بی. مرۆڤێک چاوەڕێی شتێکە، بەڵام ئیتر هەر کەسە و چاوەڕێی کۆمەڵە شتێکە کە تایبەتە بە ژیانی خۆی. وایە. وایە گەنج هەیە چاوەڕوانی ئەوەیە هاوسەرگیری بکا، هەیە چاوەڕوانی ئەوەیە کارێکی دەست بکەوێ، هەیە چاوەڕوانی ئەوەیە دابمەزرێ، هەیە چاوەڕوانی ئەوەیە بە نموونە شتێکی بەدی بێ. هەیە هەیە هەموو کەسێ لە کەس بۆ کەسە گۆڕێ. تۆ چاوەڕوانی چیت؟ وەڵاهی من چاوەڕێ هیچ شتێک نیم چاوەڕێ بم. نە وەڵا چاوەڕێ هەموو کەسێ چاوەڕێ واکا کە ژیانی خۆش بەدەست بێنێ الحمدللە ژیانمان خۆشە. لە خوا بەزیا بێ ژیانمان خۆشە بەڵام ئیتر هەوڵ بدەی بۆیە چاوەڕێ بکەی ژیانێ خۆشتر بێت هەوڵ دەین ئەم وەزعە لە کوردستانا هەیە باشتر بێت ان شاء اللە چاو ئەویش چاوەڕوانی ئەوێت بەڵام ئیتر پشت بە خوای گەورە هەر چۆنێ بێ باشتر بگوزەرێ باشترە قوربان بم. ئەگەر لەگەڵ برادەرەکا بتوێ بچیتە دەرەوە یان ینی تۆ چاوەڕێی ئەو بی ئەوە بێزارتەکا ئەگەر لە کاتەکەی خۆی لابا؟ وەڵا من خۆم برادەران زۆر گلەیی لەوە ئەکەن کە زۆر چاوەڕێم ئەکەن. ئەوان چاوەڕێی تۆ ئەکەن؟ ئا زۆر جار ئار وەڵا خۆم الحمدلله زۆر تەحەمولم زۆر زۆرە لە هەموو بوارێکە تەحەمول و سەبرم باشە بەڵام زۆر جار برادەران گلەیی ئەوە ئەکەن کە زۆر چاوەڕێم ئەکەن ئەرە وەڵا گلەیی ئەوەیان هەیە. خێزانداری؟ بەڵێ خاوەن سێ منداڵم. الحمدللە. زۆر جا پیاو سەبر و تاقەی کەمترە ینی لە چاوەڕوانی کردن بۆ نمە تا ئافرەت ئەکەوێتە ڕێ بۆ ماڵێک یان بۆ بازار زۆری پێچێ وایە؟ وایە. ئەوە تۆ تووڕە ناکا؟ وەڵاهی کەم جار تووڕابم یانی کاتێک ئەڕۆین بۆ شوێنێک هەندێ جار خێزانم ئەڵێ یەڵا بۆ شوێنێک ئەڕۆین. بۆ نمونە من خۆم مەشغوڵەکەم تا ئەو حازرە بێت ئایا زەلام هەیە زوو هەڵەچێ شتێک سەرخەوێکی بەشکێنم جار جار من خۆم کاسبم جار وایە هیلاکم ئەڕۆمە سەرخەوێک ئەشکێنم تا ئەو خۆی حازرەکات و هەنێ جاریش زۆر جاریش چاوەڕوانی بێژم درەنگ هاتووەتە دەرەوە تووڕە بوومە یان عەسابم بەرزەوە بووە یان شتێ بەڵام زۆر وە کەمی زۆر وە کەمی سلامەت گیان. ژیانە هەمووی چاوەڕوانییە تا چاوەڕێ نەبی هیچ شتێ بەدەست نایەنی. وایە بالضبط ان شاء الله خوای گەورە خێر بگێڕێ. فەرقە لەوانەیە هەندێک چاوەڕوانی هەیە حەز بکەی زوو بەدەستی بێنی بەڵام هەندێک چاوەڕوانی هەیە. لەوانە نییە گەر زووش بە دەستینێنی نۆرمەڵە. نۆرماڵە. ئاه. چاوەڕوانی بێزارتەکات لە ژیانا یانی. حەتمەن چاوەڕوانی هەندێک کەسی ئازیز و خۆشەویست هەیە بێزارت دەکات چاوەڕێی بکەی. ئا بەڵام لەوانە نییە چاوەڕوانی هەبێ ئەحتنم تەبیعیە گەر بوو بوو نەبوو نۆرماڵ. خێزانداری؟ نا وەڵا خوا هاوسەرێکی باشە بە نسیب بکا. بونە لە ماڵی باوکتا ئەژیت وایە؟ بەڵێ ئا لەگەڵ. ئا لەگەڵ ئەوانە ئەژیت. ئینجا گەنج کە ئیتر تەمەنی کە کاتی گەیشتە کاتی زەواج ئیتر وەکو میوانی لێ وایە؟ ڕاستە حەتمەن وایە. ئەبێ بڵێی ماڵی باوکم چونکە ماڵی خۆت نییە تازە. ڕاستە بە تاکید. ئیشەڵا ئەوەیش ئەبێ. بە نموونە ها برسیتە یانی ئەبێ چاوەڕێ کەی تاوەکو خواردنەکە پێگا. هەندێ پیاو هەیە زۆر تاقەتی ئەو چاوەڕوانیی نییە لەوانەیە هەندێ جار توڕەش بێ یان بچێت لەرەوە نان بخوا. ڕاستە. تۆ وا نیت وایە؟ وەڵاهی کەم تا زۆر لەوانەیە وابین بەڵام من بۆ خۆم زۆر برادری خواردنی دەرەوە نیم حەز دەکەم نان و ماستێک لە ماڵ هەبێ بیخۆم باشترە لەوەی بچم خواردنی دەرەوە بخۆم هەر بۆ خۆم ئاوها ینی ئارەزووی زیاتر خواردنی کوردەواری و دەستوی خۆمانەکەم لەوەی کە بچمە مەدعامێک بچمە شوێنێک ئەگەر زۆر ناچار بم ئەوجا بۆ نمونە ئێستا بێ هاتوومە سلێمانی ئەگەر ئەوە بێ بچمە مەدام بەڵام لە هەولێر نا هەر لە ماڵی خۆمان ئەگەر دۆستێک عەزیزێک یان حاڵەتێک بێت دەعوەت تاتر حەزم لە دەستوری خۆم و خواردنی کوردەواری خۆمانە. چەند کەس هاتنە سلێمانیە؟ وەڵاهی تەقریبی پێنج شەش کەسی. هەمووتان پێکەوە هاتوون. بەڵێ. سەرەتا کامتان چاوەڕێی کامتان کرد؟ بۆی کە کۆ ببنەوە؟ وەڵاهی جەماعەت چاوەڕێیمان کرد بە حوکمی من دوێنێ لە هەولێر لە پەیمانگای تەکنیکی نۆبڵ لەوێ HR ی پەیمانگای تەکنیکی نۆبڵم ئیتر کۆمەڵێک پرۆفیسۆر و دکتۆر لە بەغدا و لە خوارووی عێراق سەردانی پەیمانگایەکەمان کرد پێشەنگایەکی زانستیمان بۆ کردبوونەوە ئیتر سەردانی ئێمەیان کرد منیش نەمتوانی زوو بێم ئیتر ئەوان چاوەڕێی منیان کرد و ئیتر هاتمەوە ئەوڕۆ دیتیانم سەلامەت بی. هیچ کاتێ بووە لە چاوەڕوانی شتێک پەشیمان بیتەوە؟ لە چاوەڕوانی شتێک پەشیمان ببمەوە وەڵاهی بڵێم لە ئێستاە جاری وایە بەڵێ تۆ چاوەڕێی کەسێکت یان چاوەڕێی ئیشێکت کردووە تەمشاکەی ئەوەی کە لە مێشک و لە هزنی تۆیا بووە ئەوە دەرنەچووە بەڵێ. هەموو شتێک شایانی چاوەڕێکردنە؟ هەموو شتێک شایانی چاوەڕێکردن نیە لەبەرەوەی کات زۆر مهمە ئینسان ینی تەسەروفی پێوە بکە بڵێ جاری وایە تۆ کاتی خۆ لە چاوەڕوانی شتێک بەسەرەبەی ئەوەی کە تۆ ئەتوێ ئەوە دەست ناکەوێت هەستەکەی کاتەکە لێ ڕۆیوە هەستەکەی کاتەکەت بە زایە چووە ئێ کاتیش تێپەڕ بوو حتمما ناگەڕێتەوە کات وەکو هیچ شتێکی تر نییە بتانی بیگەڕێنیەوە هەر کات ڕۆی تێپەڕ بوو ناتوانی بیگەڕێنیەوە. باشە ئەگەر یانی بە ڕستەیەک پێناسی چاوەڕوانی کردن بکەی چۆن تعبیری لێکەی چۆن پێناسەی؟ وڵی پێناسەی چاوەڕوانی کردن بەڕاستی لەوانەیە لە ڕووی زانستیەوە تۆزێکی خۆت لە ڕووی ئا لە ڕووی تێگەیشتنەوە لەوانەیە وا پێناسی بکەی بڵێ چاوەڕوانی ئەو شتەیە کە پێویستە مرۆڤ زۆر بە جوانی بیری لێ بکاتەوە تاکو بتوانێ چاوەڕوانی ئەو شتەی ئەیکات دڵخۆشی بکا و بەدەستی بێنێ نەک لەوەی کە چاوەڕێ بکەی و ئەو بۆچوونە نەبێ کە بۆ خۆت چاوەڕێت دەکرد. سەلامەت. بەخێر بێن بۆ سلێمانی چاو دڵمان ڕۆن. سوپاس دەکەین سەلامەت یاڕەبی سوپاس دەکەین دەست خۆش بێ. بەرنامەکەی جەنابیشت زۆر جار دەبینین لە فەیسبوک و لە تیکتۆک و لەوانە ئیدی نازانم جاری وایە دەڵێن وەڵا ئەو بەرنامانە بە ئەوە ڕێکخستنە بەڵام دیارە بەرنامەکەی جەناب سوتفە ئێمە ئێستا لە هەولێرەوە هاتوین بە سوتفە جەنابیشمان چەند ئەوروپیەک ترمان کرد لە بازاڕا وەڵای ئەمیش هەر هات لەگە ئامۆزایەکم هاتم ئەویش لە ئەوروپاوە هاتووە حەزمان کرد سەردانی سلێمانی لە کوێیەوە؟ وەڵا ئەو لێرە نییە لە جێیەکی تر چاوەڕێ هاوڕێیەکی کات ئیدی ئەمیش پێکەوتمان باس سەفەرێکی سلێمانیش بکەین. یەعنی ئاوەتێکەیە بێت بێت چاوەڕێی بی یەعنی چاوەڕوانی خۆشە؟ نەوەڵا بە هیچ بە تەئکید خۆش نییە وەنا شتێکە تۆ حەزەکەی زوو بێتە دی بەس جاری وایە ڕێکەوێ دواکەوێ یانی شتێکی لەو بابەتە ناخۆشە بەڵام هەموو جارێکیش زەرەر نییە جاری وایە خێری پێوەیە بۆ ئەوانە ئەوانەی کە لای خوای گەورەیە خێری پێوەیە هەموو جارێ. کەسێکی بە سەبر و تەحەمولی. وەڵاهی تا حەدێ زۆر نا بەڵام تاقەتی چاوەڕێکردن هەیە؟ تاقەتم نییە. تا چەندێک ئەتوانی ئیتر بەردەوامی چاوەڕێکەی؟ وەڵاهی زۆر ناتوانم یعنی زۆر ئەو تەحەمولەشم نییە بەڵام جارێن کاتە ئەوێ چاوەڕێشکەی بۆ نێشت دەی بە چاوەڕێک بەڵام جاری وایە برادەرێک ئەو کا بە شەحنەوە ئەوە ناخۆشە. برادەرێ بکا بە شەحنەوە بڵێ ساعتێکی تر چاوەڕێم کە لە فەڵان شوێن یان یانی کاتێکە لەگەڵا دابنێ ئەگەر لە کاتی خۆیان نەهات تۆ بەجێ هێڵ یان هەر چاوەڕێیەکی. وەڵا جاری وایە بەجێ هێڵم جاری وایە بەجێ هێڵم ئەرەڵا. قوربانی بە شێوازێکی عام یانی چاوەڕۆ چاوەڕێکردن ناخۆشە بەلاتەوە؟ ناخۆشە بەڵێ بە تاکید بەستر ئەوەیە ئەوانی کە لای خوای گەورەی ئەوانە هەنێشت بۆ هەنێشت چاوەڕێ ئەکەی نایەتە دی ئەوە باشترە چاوەڕوانەکەی باشترە. بالضبط یانی هەندێ شتێ بۆ نمونە هەندێ خەون و پلان و ئاواتی گەورە گەورەت هەیە یانی هەوڵی بۆ ئەوی چاوەڕێکی بەڵکو بێتە دی وایە لەوەیا پەلە ناکەی؟ پەلەم نییە نا. بەس لە بەردەوام دڵت لایەتی. بەڵێ بەڵێ هیچ بە تاکید ئەوە ئەبێت دامە. بۆ یانی لە چاوەڕێکردنی شتێک پەشیمان بیتەوە؟ جارێ وا بوو چاوەڕێی شتێکم کردووە ئەوە ڕووی نەیاوە بەڵام بە قازانجتر بەسەرمان شکاوەتەوە. بووە بە نموونە چاوەڕێی شتێ بیت و دواتر کە ئەوە ڕووی نایەوە ینی ئەجا خۆت ئا باش ینی وتوتە سوپاس بخوا کە کە نەبوو. بەڵێ بەڵێ کە سوپاسی خوام کردووە کە دوا کەوت ئەو شتە لەو کاتەیا ڕووی نەیاوە. ئینشاڵڵا هەمیشە سەلامەت بیت. زۆر سوپاس. بێگومان لەم ژیانەیە کە ئارەزوومان بچێتە هەر شتێک یاخود بمانەوێ بە هەر شتێک بگەین بە پەلەپەل نابێ هەموو شتێک لەم ژیانەیە ئەبێ چاوەڕێی بیت هەر شتێک کە تۆ لەم ژیانەیە پەلەپەلی تیا بکەی ئەکرێ دواتر لێی پەشیمان بیتەوە بۆیە هەمیشە بێ چاوەڕوانی ئەو شتانە بین کە ئارەزوویان لەسەرەکەین جا بە پلانێکە خەونێکە ئامانجێکە حەزێکە ئارەزوویەکە و یاخود گەشت و گەڕانێکە یاخود دەرچوونێکتە لەگەڵ هاوڕێیەکتا. هەر شتێک کە لەم ژیانەیا چاوەڕێی بووی و لەگەڵ ئەوەیا بە پلان بەرنامەت بۆ دانا بە دڵنیایەوە نەتیجەکەی باشە بێ خۆگە بە دڵی تۆش نەبێ حەتمەن ڕۆژێ بۆ دەرەکەوێ کە خێری پێوەیە. پوختەی قسەکە وەیە کە چاوەڕوانی بە شێوازێکی گشتی لە هەر کەسێک بپرسی پێی ناخۆشە و خەڵکی بە عام حەزی بە چاوەڕوانی کردن نییە، بەڵام ئەبێ ئاگامان لەوش بێ کە هەموو شتێک شایانی ئەوە نییە مرۆڤ چاوەڕێی بکا و هەموو شتێک شایانی ئەوە نییە مرۆڤ کاتی پێوە بکوژێ و کاتە چرکە ساتەکانی ژیانی بە هەدەر بدا. ئەبێ بزانین چاوەڕوانی چین و لە پێناو چیا کاتەکانمان بە هەدەر ئەدەین. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەکتان.